برزەکانی ئامەد لە دیرۆکی هەزاران ساڵەی خۆیدا ئامێزی بۆ چەندین نەتەوە و پێکهاتە کردۆتەوە و هەزاران ساڵ ئەم گەلانە بە ئاشتی پێکەوە ژیاون و شارستانیەتیان پێکەوە بینا کردووە. ئەرمەنەکان خاوەنی زۆرترین چیرۆکی پێکەوە ژیانن لەگەڵ کوردەکان. بودی یەرڤاند هونەرمەندێکی ئەرمەنی خەڵکی ئامەدە لە کوردستانەوە کۆچیان کردووە بۆ دەرەوە، بەڵام ئەم هونەرمەندە جارێکی دیکە گەڕایەوە ئامەد. زارۆک بوون هەمی عیدامەدا نەکاربووی برێدا هەری ئەو قاسا جەماعەتی ئەرمەنی هەبوو، ئانا خریستیان بە مەسیحی ئەرمەنی ئانا سێ حەبمە. ئەز هاتم 21 ساڵ لڤر نەبووم، ئەز هاتم کەسکی نەما دلێمە ژخۆ ئەم لڤر نەبوون ژی، ئەمە دلێمە لڤر بوو، دلێمە ئامەدێدا بوو، ئەم لە ئامەدێدا مەزم بووبوون، ئەم بە هەورا مەزم بووبوون، ئەم تاسک ئاوێ ئەم بە هەورا خوارنە لۆقمە کینان ئەم بە هەورا خوار بوون، دلێمە دیسا لڤرە هەری دنێ کی جیجێ هەری خەڵقی ئامەدێ ئاخ دەبێژێ ئاخ ئەو ڕۆژکی بر درێژ بووبوونا ئەم لەوەر بوون چقا دەلاڵ بوو چقا خۆش بوو ئەنا کەسکی نەما ئەم هونەرمەندە ئەرمەنیە دەڵێت ئەرمەنەکان لە دوو لاوە دەچەو سێندرانەوە، هەم لەلایەن دەوڵەتی عوسمانی، هەمیش بە هۆکاری ئاینی لەلایەن کوردە موسڵمانەکانەوە. بەڵام بە گوتەی خۆی ماوەی 15 ساڵە پەیوەندی نێوان ئەرمەن و کوردەکان ناسایی بۆتەوە. ڕەنگە ئەمەش بەهۆی ئەوە بێت تەفگەری شۆڕشگێڕی و سیاسی کوردی لە باکوور کۆمەڵکوژیەکانی ساڵی 1915 سەر ئەرمەنیەکانیان ناساندووە و دانی پێدادنێن. ئەو کۆمەڵکوژیەی زیاتر لە ملیۆنێک ئەرمەنی بە سوودوەرگرتن لە بەشێکی عەشیرەتە کوردەکان لە ناو برد. مەسەلا کورد سەبا دین بوو، ئەرمەنی میزانن مەسیحینە هەمی کورد مسلمانن، داوا دین بوو. یانێ ئەم دچوون دێرێ ئەم نەکاربوون هەرن دێرێ دێرزانێ چیەکی کلیسە ئەم نەکاربوون هەرن دێرێ بشەو تعریب بوونا و دەرێ مە دشکاندن بە کەورا هەموژی کورت بوو کورمانش بوو. ئەما ئانا وسا دەبێژم هەمی خراپ بوون نا وسا جیرانە مەژی هەبوو وە لە سەرمە دمرن مێزە کردن. یانی ئانا ئیرۆ 15 ساڵە کورمانش سەبا ئەرمەنی ئانا دمرن دەبێن یا ئەم چ کردن یا ئەو وانا ئێمە بوو ئەرمەنیە مە بوو ئەم بە هەورا مەزن بووبوون. ئەرمەنەکانی ئامەد لە ڕابردوودا لە ناو خۆیاندا بە زمانی کوردی قسەیان کردووە و کاریگەری ئەم پێکەوە ژیانە بەسەر هەردوو نەتەوەکەوە دیارە، تەنانەت ساڵانە لە بۆنە ئاینیەکاندا پێکەوە کۆ دەبنەوە. ئەگەرچی باز لەوە دەکرێت بە بڕیاری عوسمانیەکان بەشێک لە کوردەکان بەشدار بوون لە کۆمەڵکوژی ئەرمەنیەکان، بەڵام لەگەڵەوەشدا هەموو کوچە و کۆڵانەکانی ئامەد کۆمەڵێک چیرۆکی پێکەوە ژیانی نێوان کورد و ئەرمەنیەکان لەخۆ دەگرن. شاسوار ماما NRT ئامەد.